سڵاوتان لێبێ خوێندکارانی پۆلی هەشت، بە هیوای سەلامەتی و تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان. بۆ دەرسی ئەم جارەش لە إن و أخواتها دەست پێ ئەکەین. إن و أخواتها أحرف تدخل على المبتدأ والخبر. بزانین إن و أخواتها چیە؟ کۆمەڵێ حەرفن ئەچنە سەر مبتدأ و خەبەر، کە پێشتر لە دەرسەکانی پێشترا ئێمە مبتدأ و خەبەرمان خوێندووە. فتنصب المبتدأ، ئێمە ئەزانین مبتدأ و خەبەر هەردووکیان لە حاڵەتی ڕەفعان، واتە مەرفوعن. کاتێک کە إن و أخواتها ئەچێتە سەریان، ئیسمەکەی ئەخاتە حاڵەتی نەسبەوە، ويسمى اسمها، مبتدأکەی ئەخاتە حاڵەتی نەسبەوە و ئەبێ بە ئیسمی إن. وتبقى خبر المرفوعا، بەڵام خەبەرەکەی بە مەرفوعی ئەهێڵێتەوە، ويسمى خبرها، بە خەبەرەکەی ئەڵێین خەبەری إن. سميت إن وأخواتها أحرفا مشبها بالأفعال لأنها تشبه الفعل في معانيها. بزانین بۆچی ئەم حەرفانە، واتە إن و أخواتها، پێیان ئەوترێ أحرفا مشبهة بالأفعال یاخود حرف المشبهة بالفعل؟ لەبەرەوەی مەعناکانیان لە فعل ئەچێ. ئێستا إن مان هەیە، إن، كأن، ليت، لعل، لكن، بەم پێنج حەرفە ئەوترێت كان و إن و أخواتها. إن بە مەعنای أؤكد، یەعنی بۆ تەئکیدکردنەوە لە شتێک هێت. كأن مان هەیە بە مەعنای أشبه، بە مەعنای یەعنی لێکچواندن یا بتوێ شتێک لێک بچوێنیت. ليت بە مەعنای ئاواتەخوازم، یەعنی یا ئاواتم ئەوەیە. لعل بە مەعنای أترجى، بە مەعنای خۆزگە خواستن هەیە. لكن بە مەعنای استدراك، استدراك بە مەعنای پێزانین هێت. وتمان بە حەرفەکانی إن و أخواتها پێیان ئەوترێ حرف مشبهة بالفعل. ئەمە ئیعرابی هەر یەکێکیانە، حرف مشبهة بالفعل، واتە بەم شێوەیە هەموو إن، كأن، ليت، لعل، لكن بەم شێوەی ئیعرابەکەن، حرف مشبهة بالفعل. ئێستا هێینە سەر ئەم نمونەیە. محمد مجتهد، محمد مبتدأ ئەبینین لە حاڵەتی ڕەفعایە، مجتهد خەبەرەکەی ئەمیش ئەبینین لە حاڵەتی ڕەفعایە. کاتی إن ە یاخود یەکێک لە حەرفەکان ئەچێتە سەری مبتدأکە لە حاڵەتی ڕەفعەوە ئەیکا بە نەسب و خەبەرەکەشی وەکو خۆی ئەهێڵێتەوە. ئێستا ئەڵێین إن محمدا مجتهد، ئەمە إن ەکەیە، محەممەدەکە لەم حاڵەتەیا بێ بەچی؟ بە ئیسمی إن، چونکە خەبەرەکەش ئیسمەکەشی کردۆتە حاڵەتی ناسبەوە. مجتهد ئەبێ بە خەبەری إن لەم حاڵەتەیە. ئەڵێن چی؟ ئەڵێن اسم إن منصوب علامة نصبه الفتحة، خبر إن مرفوع علامة رفعه الضمة. بەڵام تێبینیەکمان هەیە، ئەگەر إن و أخواتها ما ی بچێتە سەر، ئەوە ئیشەکەی إن و أخواتها بەتاڵەکاتەوە، واتە ناتوانێت إن ەکە ئیسمەکە بکاتە حاڵەتی نەسبەوە. سە بۆ نمونە هەر نەفسی نمونە وەربگرینەوە، بەڵام ئەم جارە هەڵێن إن ما، ئەها ئەبینی ما کەمان پێوە کردووە. لەم حاڵەتەیە هەر ئەڵێن إنما محمد مجتهد. لەم حاڵەتەیە ئەبینی ئیشەکەی ئەها بەتاڵ کردوتەوە، یعنی ناتوانێت ئیسمەکە بکە بە بیخاتە حاڵەتی نەسبەوە. بۆ؟ لەبەر ئەوەی ما ی پێوەیە. هەر کاتێک هەر إن و أخواتها ما یان بچێتە سەر، ئیشەکەی خۆیان ناتوان، یان ئیشەکەیان بەتاڵە بێتەوە. بەڵام ئەگەر ما کەی پێوە نەبێ، إن و أخواتها بێ، ئەوە ئەچنە سەر مبتدأ و خەبەر. وەکو ئەم نمونەیە، مبتدأکە ئەیخەنە حاڵەتی نەسبەوە، ئەبێ بە ئیسمی إن، خەبەرەکەشی وەکو خۆی ئەهێڵینەوە، ئەبێ بە خەبەری إن. ئێستا وتمان ئیسم و خەبەرمان هەیە. ئیسمی إن وەکو ئەیبینی ئەکرێ بە دوو بەشەوە، تنقسم إلى القسمين، أولا اسما ظاهرا، ثانيا ضميرا متصلا. اسما ظاهرا واتە ئیسمەکە ناوێکی دیارە بێ، وەکو ئەم نمونە، إن الحياة جميلة. الحياة لێرەیە چییە؟ ئیسمی إن ەکەیە. ئەبینین ئیسمێکی زاهیرە و دیارە و بە ئاشکرا هەستی پێ ئەکەین. ئەمەی تریان ضمير متصلا، ها، إنكم تحبون الحياة. ئەو کافە لێرەیا ئەبێ بە چی؟ زەمیری موتەسیلە. کەواتە ئیسمەکەمان لێرەیا ئیسمێکی زاهیر نییە، زەمیرێکی موتەسیلە. وەکو ئەم نموذەجەی لەبەر دەستمانایە. بۆی زیاتر لاتان ڕوون بێ ئەم چەند نمونەیەم بۆ داناون إن و أخواتها ی ئەخەینە سەر. المعلم مسرور ئەبینی موفرەدێکی موزەکەرە. بزانین ئەگەر جوملەکە موفرەدێکی موزەکەر بوو ئێمە چۆن إن و أخواتها ی بکەینە سەر. ئەڵێین إن المعلم مسرو مسرور إن المعلم چونکە بێ ئیسمەکەی بخەینە حاڵەتی نەسبەوە. المعلمان مسروران ئەمەیان چییە؟ موثەنایە. بزانین ئەگەر موثەنا بوو وتمان موثەنا یاخود جەمع لە حاڵەتی ئەگەر موثەنا بوو لە حاڵەتی ڕەفع ئەلف و نونە ئەبینیت. بەڵام لە حاڵەتی نەسبە ئەلف و نەسب و جەرە ئەلف و نونەکان ئەبێ بە یا و نون. ئێمە مادەم ئیسمەکە ئەخەینە حاڵەتی نەسبەوە پێویستە ئیسمەکە بخەینە حاڵەتی نەسبەوە ئەڵێین إن المعلمین مسروران. ئەبینی لە ئەلف و نونەوە کردمان بە یا و نون چونکە وتمان ئیسمی إن ئەبێ مەنسوب بێ. المعلمون مسرورون ئەویش جەمعە عەینە شت ئەڵێن إن المعلمین مسرورون ئەبینی عەینە شت واو و نونەکە حاڵەتی ڕەفعە چونکە ئەمەیان مبتدەء و خەبەرە ئێستا إن مان خستۆتە سەری ئەبێ ئیسمەکەش بخەینە حاڵەتی نەسبەوە واتە لە واو و نون و بوون بە یا و نون. ئەگەر موفرەدێکی موئەنەس بێ المعلمة مسرورة لەم حاڵەتەشا ئەڵێین إن المعلمە تا ئەبێ بیخەینە حاڵەتی ها لێرە لە حاڵەتی ڕەفعایە لەبێ بیخەینە حاڵەتی نەسبەوە إن المعلمة مسرورة. بەم شێوەیە نموزەجەکانمان حل کرد ئێوەش بەم شێوەیە تەمارینی کتێبەکە حل کەن. ئێستا بمانەی ئەگەر ئیعرابی ئەکەین ئێستا بۆ نمونە ئەڵێن إن المعلم مسرور إن چیە ئەڵێن حرف مشبهە بالفعل معلمە ئەڵێن اسم إن منصوب علامة نصبه چیە الفتحة إن سەر مسرور خبر إن مرفوع علامة رفعه الضمە. ئەگەر بێین مثەناکە یاخود جەمعەکە وەربگرین ئەڵێن إن المعلمین مسروران. إنەکە عەینە شت ئەڵێن حرف مشبهە بالفعل معلمین اسم إن منصوب علامة نصبه چی؟ الياء سەبەبەکەی بێ بنووسین لأنه مثنى. ئەمیان ئەڵێن چی؟ خبر إن مرفوع علامة رفعه الألف لأنه مثنى. ئەگەر جەمعەکە وەرگرین إن المعلمين مسرورون ئەڵێ إن حرف مشبهة بالفعل معلمين عين شت اسم إن منصوب علامة نصبه الياء لأنه جمع مذكر سالم مسرورون خبر إن مرفوع علامة رفعه الواو لأنه جمع مذكر سالم. بەم شێوەیە ئیعراب ئەکرێت. سە ئەم واجبانەمان هەیە بزانین واجبەکان داوای چی ئەکەن. إن والدک رجل طیب ئەڵێت ئەوەی خەتی بەژێرایە ناو تۆ ئیعرابێکە ئیعرابەکە هەڵبەت خۆشی بۆی کردووی تۆ تەنها تەواوی ئەکەی. اسم إن منصوب علامة نصبه تەواوی ئەکەی. وهو مضاف والكاف ضمير متصل مبني في محل جر تەواوی ئەکەی. رجل خبر إن مرفوع علامة تر ئەمیش تەواو ئەکەی. بێنە سەر تەمرینی پێنجەم. ئەڵێ ئەوەی خەت یان بەژێرا هاتووە چی ئەکەی تۆ حەرفێکی موناسیبی بۆ دانی چونکە وتمان کام حەرفە بە مانای تەئکید هەیە کام حەرفە بە مانای تەشبیه هەیە کام حەرفە بە معنای تەمەنا هەیە ئەتمەنا یان ئەترەجا کام حەرفە بەم معنایانە هەیە تۆ چی ئەکەی ئەوەی خەتی بەژێرا هاتووە حەرفەکەی بۆ دائەنیت و لەگەڵ ئەوەی چ گۆڕانکاریەک تیا ڕوئەیا و چونکە وتمان کاتێ ئینە ئەخەواتها ئەچنە سەر مبتدأ و خەبەر ئەبێ ئیسمەکەی لە حاڵەتی ڕەفعەوە بگۆڕین بۆ حاڵەتی نەسب تۆش ئەبێ ڕەچاوی ئەو گۆڕانکاریانە بکەیت. سادسا املأ الفراغ بحرف مشبه بالفعل ئەم فەراغانەمان هەیە تۆ ئەبێ بە یەکێک لە حەرفەکان چی بکەی یەکێک یعنی پڕی بکەیتەوە یەکێک لە حەرفەکانی بۆ دانێ فراغ المريض يشفى أنت ذكي فراغ كسول أعرف فراغ الاعتماد على النفس سر النجاح حاول مرة أخرى فراغ تنجح ما بالك تمشي متكبرا فراغ كالطاووس چ حەرفێک بزانین گونجاو بۆ ئەم فەراغانە دایئەنێت یعنی حەرفە إن و أخواتها. سابعا أضع إن أو أن في فراغ ئەبزانی ئەم ئەم جوملانە باش بخوێنەرەوە بزانە ئەتوانین چی ئەگونجێ إن أو أن فراغ المحبة أم السلام علمت فراغ أخاك مريض قلت لك فراغ السعادة في داخلك. تەمرینی هەشتەم زانین داوای چیمان لێ ئەکات ئێمە پێش إن و أخواتها كان و أخواتها مان خوێندووە ئەم جوملانەمان هەیە ئەم جوملانە ئەڵێ جارێک كان و أخواتها ی بخەرە سەر جارێک إن و أخواتها ی بخەرە سەر بەڵام ئاگاو لە گۆڕانکاریەکان بێ یانی لە كان و أخواتها چی ئەگۆڕێ ئەی لە إن و أخواتها تۆ ئەبێ گۆڕە ینی جوملەکان بنووسی بەڵام بە گۆڕانکاری حەرەکەکانەوە. الفوز ممتع انت فتاة ذکیە صدیقک رجل مخلص ئەم سێ جوملەمان هەیە جارێک كان و أخواتها ی بخەرە سەر جارێکیش إن و أخواتها بە گۆڕانکاریەکانەوە.